انی بەڕێز و خۆشەویست لەوانەیە پرسیارێک لای هەمومان دروست بێ باشە بۆچی ئێمە دڵخۆش نین باشە بۆچی ئێمە دڵمان ئارام نییە بۆچی زۆربەی کاتەکانی ژیانمان بە خەمباری و خەم و خەفەت بەسەر دەبین هۆکاری چییە ئەم خەڵکە دڵخۆش نییە خوا ناز و نیعمەتی زۆری بەسەر خەڵکا ڕژاندووە بەڵام خەڵ دڵخۆش نییە خوای گەورە لە قورئانی پیرۆزا هەڕەشەیەکمان لێ دەکات دەفەرمێ ومن أعرض عن ذكري فإن له معيشة ضنكا هەر کەسێک پشت لە دینەکەی من بکات هەر کەسێک پشت لەوە بکات کە منی لە یاد بێ واتە من لەبیر بکات هەر کەسێ لە پەیامە پیرۆزەکەی من لا بدات لە قورئان لە سوننەتی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لا بدا وەعد بێ ژیانی لە دنیادا تەنگ و ناخۆش بکەم بۆچی ئەمڕۆ خەڵکە وای لێ هاتووە نوێژ ناکە ئەڵێ دڵم تەنگە نوێژی بەیانی هەر ناکە ئەڵێ دڵم تەنگە سافیرەیە ئەڵێ دڵم تەنگە خوا ناناسی ئەڵێ دڵم تەنگە لە کاتی حەرامی و گوناه و تاوانە خوای لەبیر نییە دەڵێ دڵم تەنگە خوا وەعدی داوە هەر کەسێک پشتی لێ بکا ئیتر بە کاملی پشتی لێ بکا یا بەشێک پشتی لێ بکات خوا لە دنیا ژیانی ناخۆشەکە و پڕێکا لە خەم و خەفەت و کێشە و مشکلە و دەرد و پەژارە ئەمڕۆ مەلیاتۆ ئێمە کاتێ ئەڕۆیتە ماڵەکانمان سەیری ڕەفتارەکانی خۆمان دەکەی ئەو کاتە دەزانی ئێمە چەنێ لە دینی خواوە دوورین ئیمامی ابن کەثیر ڕەحمەتی خوای لێبێ دەفەرمی خوای گەورە وەعدی داوە هەر کەسێک پشت لە دینەکەی بکات کەم یا زۆر بەپێی ئەو پشتکردنەی بەپێی ئەو ئیهمالیەی خوا ژیانی لە دنیا ناخۆشەکات بۆیە دەبینی ئەو ئینسانە دڵخۆش نییە دنیای پڕە لە کێشە و مشکیلە، لە خەم و خەفەت. خوای گەورە دەفەرموێ، الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللە، ئیماندارەکان بە زیکری خوا، بە یادی خوا دڵیان ئارام دەبێتەوە. الا بذکر اللە تطمئن القلوب، بێگومان بە زیکری خوا، بە یادی خوا دڵەکان ئارام دەبنەوە. ئێمە کاتێک کە خەم و خەفەتمان هەیە چی دەکەین؟ گوێ لە گۆرانی ئەگرین یا گۆرانی ئەڵێین. ئێمە کاتێک کە دڵمان تەنگە لە جیاتی ئەوەی زیکری خوا بکەین تەماشای فلیمەکەین. کاتێک کە کچەکان ژنەکان کوڕەکان پیاوەکان دڵیان تەنگە پەیوەندی و علاقە و خۆشەویستی دروستەکەن لە جیاتی ئەوەی زیکری خوا بکە خوای لەبیر بێ لە جیاتی ئەوەی خۆشەویستی بۆ خوا هەبێ ئەڕوا خۆشەویستی بۆ ئافرەت یا بۆ پیاوێک هەیە ئەمە چارەسەری دەردەکەی تۆ نییە ئەوانەی کە زینا دەکەن خەم و خەفەتبارن ئەوانەی کە تاوان و گوناه دەکەن خەفەتبارن ئەوانەی کە پەیوەندی ناشەرعیان هەیە ڕۆژی وایە دەشەڕەکەن بە هەفتە بە دە ڕۆژ بینیان نییە خەم و خەفەت بترێەوە ئەو حساب بۆ ناکە ئەو حساب بۆ ناکە لەسەر قسەیەکی بەسیت چونکە کارەکان ناشەرعیە بینیان تێکەچێت بۆیە خۆشەویستان گەڕانەوە بۆ لای خوا ڕووکردنە خوا تەنها شتێکە کە ئێمە لە خەم و خەفەت ڕزگار دەکە تەنها شتێکە کە ئێمە دڵخۆشەکە ئەو خاڵە زۆر گرنگە ئاگادار بین بە خیانەتی زەوجی بە پەیوەندی ناشەرعی دڵمان خۆش نابێ بە گۆرانی و مۆسیقا و هەڵپەڕکی دڵخۆش نابین خۆشەویستی خوای گەورە لە دڵا بێ دڵەکە خۆش دەبێت خۆشی شتێکە لە دڵایە بۆیە پێویستە ئاگامان لە خۆمان بێ ئەگەر دەمانەوێت ژیانمان خۆش بێ دڵمان خۆش بێ و دڵ ئارام بین با زیکری خوا بکەین با قورئان بخوێنین با ڕووکەینە خوا خواناسان ئەگەر کێشە و مشکیلیان هەبوایە دوعایان دەکرد نوێژیان دەکرد لە خوا دەپاڕانەوە ئێمە هەڵەپەڕین ئێمە گوێ لە گۆرانی و دەگرین سەیری فلیم دەکەین ئەوە کێشەکەی ئێمەیە ئەوە جیاوازی نێوان ئێمە و خواناسانە ئەوان زیکری خۆیان دەکرد نوێژیان دەکرد دڵیان ئارام دەبووە بەڵام ئێمە دەمانەوێت بە شتێک کە شەیتان پێی خۆشە دڵی خۆمان ئارام بکەینەوە بە دڵنیایەوە بە هەڵەدا چووینە زۆر بە هەڵەدا چووینە بەڵێ خۆشەویستان ئەو کەسەی کە پشت لە دینی خوا دەکات ئەو کەسێک کە پشت لە عیبادەت و خواپەرستی ئەکا و خەمساردی تایە با جلوبەرگی جوانی لەبەرا بێت با سەیارەی جوانی پێ بێ با خانووی جوانی هەبێت با خێزانی چاکی هەبێ و پیاوی چاکی هەبێ واللهی خوای گەورە ژیانی تەنگ کات چونکە وەعدی داوە بۆ ئەو خەڵکی کە خۆی دەکوژێ حاڵی باش نییە شوێنێ وەکو سوید شوێنێ وەکو سویسرا ئەم شوێنانە شوێنەکان تر کە لە وڵاتە خاریجەکان کە سوید پێڵێن بەهشتی سەر زەوی بڕۆ بزانە ڕێژەی خۆکوشتن چەندی تایە زۆرە خەڵ خۆی کوژێ لەوێ ژن پیاو خۆی کوژێ بۆیە خۆشببختی لەوەدا نییە دەوڵەمەند هەیە سوێن بەخوا بە گوێی خۆم گوێم لێ بۆ وتێتی وەڵڵاهی حەسوودی بە کەسێکە من پێ بکەنێ سوێن بەخوا حەسوودی پێ بەم بۆ لەبەر ئەوە دوور لە خوایە بۆی خوای لەبیر چووە هەر کەسێک جاران هەندێکمان لەوانەیە خانووی قوڕمان هەبوو بێ جلوبەرگەکەمان احتیادی بوو جلوبەرگێکی دڕاو احتیادی سیارەمان هەر نەبوو مەکینێشمان نەبوو پاسکیلیشمان نەبوو بەڵام ژیانمان هەندێکمان لە ئێستا زۆر خۆشتر بوو دەوڵەمەنی وا هەبوو سوێن بەخوا گوێم لێ بووە وتوێتی خۆزگەم بەو کاتەی سیارێ شڕەم هەبوو وتی واللهی مامۆسا دەوڵەمەنی بەدبەختیە بۆیە خۆشەویستان زیکری خوا یادی خوا شوێنکەوتنی پەیامی خوا تەنها شتێکە کە دڵخۆشت کە هەزار دەوڵەمەنی ئا ئێستا بێنە سوێن بەخوا بەقەد ڕبعێکی بن تەیمیە ژیانی خۆش نەبوو کە لە کاتێکا سوێن بەخوا احتیاج بۆ هیچی نەبووە بەردەوام لە سجن و ناڕەحەتیا بووە بۆیە خۆشەویستان ئەگەر دەمانێت دڵمان خۆش بێ دڵ ئارام بینەوە با ڕووکەینە خوا بە دڵ خراپی و بە دڵ و گوناهی پڕ لە تاوانەوە بەخوا چاک نابین نیعمەتەکانی خوا زۆرن بەسەرمانەوە نە ژن دڵی بە پیاو خۆشە ئەمڕۆ بەڕاستی وەکو زاهیری ناڵێم وەکو دڵ زۆربەی پیاوەکان بەخوا دڵیان بە ژنەکەیان خۆش نییە بەخوا زۆربەی ژنەکان دڵیان بە پیاوەکانیان خۆش نییە لە دڵەوە باسی دووڕووی و ئەوەی بناکەم کە بەرەو ڕوو چۆن چۆنین بەخوا خەڵکی دڵی بە دراوسێکی خۆش نییە دڵی بە کوڕەکەی و کچەکەی خۆش نییە ئەو دڵی بە باوک و دایکی خۆش نییە بەخوا دڵی بە سەروەت و سامانەکەی خۆش نییە بۆ لەبەرەوە هەمووی عقوبەی خوایە بەسەرمانەوە هەمووی تاوانە ماڵمانی وێران کردووە کێ هەست بە دڵخۆشیەکە کوا دڵخۆشی دڵخۆشی لە ماڵی دنیادا نییە دڵخۆشی لەوەدا ئینسان دڵی پەیوەست بێ بەخواوە ئەو کاتە دڵخۆش دەبین حەزەکەی تاقی کەرەوە لە شەودا شەو نوێژ بکە زیکری خوا بکە دوو سەجدە بۆ خوا بەرە و دوو جار سێ جار بۆ خوا بگری بزانە بەیانی چەند دڵت خۆشە بێ بۆی دڵخۆشی لە پارە و پولا نییە خۆشەویستان خوای گەورە هەڕەشەیەکمان لێ دەکات لە حەدیسێکی صحیحدا ئەفەرمێ وإلا تفعل ملأت يدك شغلا ولم أسد فقرك ئەفەرمێت ئەگەر بێت و تۆ فڵان کەس عەبدەکانی من ئەگەر بێت و ئێوە پشت لە عیبادەتی من بکەن پشت لە زیکر و یادی من بکەن واتان لێ ئەەکەم سوێن بە گەورەی خۆم خی گەورە دەفەرمێ مەشغوڵتان دەکەم وا سەرقاڵتان دەکەم خۆشتان نەزان خەریکی چین و فەقیریشتان پڕ ناکەمەوە ئەمڕۆ خەڵکی وای لاتەوە ڕێک ئەمە عقوبەی خوایە ئەوەی خوای گەورە وەعدی دا ژیانتان ناخۆشەکەم ژیانمان ناخۆش بووە چونکە پشتمان لە خوا کرد خوای گەورە وەعدی داوە مەشغوڵمان کا سەرقاڵمان کا گشتمان سەرقاڵین واللهی لە خۆڕایی مەشغوڵیت یەک ئیشت نییە دەست بەتاڵی مەجالت نییە مانگی جارێ تەلەفۆنی بۆ کەسێ بکەی وەڵاهی ئیشت نییە دەست بەتاڵی هەر لە خۆتە مەشغوڵی سەرقاڵی نازانی بۆچی مەشغوڵی نازانی بۆچی هاتوویتە ئەم دنیاە خوا بۆچی تۆی دروست کردووە چونکە خوا وعدی داوە ژیانمان ناخۆشەکە و چاوچنۆک و برسیشمان دەکات ئەوەی کە هەیەتی حاڵی نییە ئەوەی کە نیەتی حاڵی نییە ئەوەی کە دەوڵەمەنە دەوێت دەوڵەمەندتر بێ ئەوەی کە فەقیرە دەوێت منافەسەی دەوڵەمەند کە ئەوەی کە بەرپرسە دڵخۆش نییە بۆیە هەموو هۆکارەکەی چییە ئەوەیە کە خوامان لەبیر چووە وەڵاهی ئیماندارێک دڵی زۆر خۆشە بەڵام کەسی ئیمانی زەعیف بێ وەکو ئێمە زۆربەی ئێمە کە ئیمانداری ڕاستەقینە نین تەماشاکەی ژیانمان بریتە لە ناخۆشی و دەردەسەری و خەم و خەفەت بۆچی لەبەر ئەوە تەماشا ئەکەی ئەگەر زەرەرێکی دنیا بکەین دڵمان خەفەتبارە خەمبارین چونکە زەرەرمان کرد بەڵام ئەوەی کە لەبیرمان نییە خوایە ئەوەی کە لەبیرمان نییە قیامەتە ئەگەر کەسێک لێمان عاجز بێ خەمبارین فڵان کەس لێم تووڕە بوو بەڵام بیر لەوە ناکاتەوە خوا لێی تووڕەیە ئەوە کێشەکەمانە خەم و خەفەت بۆ دنیا خۆین بەڵام خەم و خەفەت بۆ قیامەتەکەمان ناخۆین کە قیامەتێکی سەخت لە پێشمانەوەیە هەر کەسێک پەیوەندی لەگەڵ خوادا ببچڕێ خوای گەورە لە دنیادا بە هەموو جۆرێک ژیانی ناخۆش دەکات بەڵام کەسێک پەیوەندی لەگەڵ خوادا بە قوت بێ بە هێز بێ دڵخۆشە ڕۆژێکیان یەکێک لە پیاوچاکان کە ئیمامی سوفیانی ثەوری ڕەحمەتی خوای لێبێت لە عەرەفە گەڕایەوە هات بۆ موزدەلیفە خەریکی حەج بوون. مەوسمی حەج. حاجەکان لە عەرەفە دەرەچن دێن بۆ موزدەلیفە شەو لە موزدەلیفە دەمێننەوە. ئیمامی سوفیانی ثەوریش ڕەحمەتی خوا لێ بێ کۆمەڵێ خۆڵی خڕ کرد خۆڵ هەر خۆڵ خۆڵ و لم ئاوەکو سەرینێک وەک پشتیەکی لێ کرد و لەبانی ڕاکشا سەری خستە بان خۆڵەکە وەکو پشتی دروستی کرد وەکو سەرین سەرینی خۆڵ پشتی خۆڵ دڵخۆشی لەوەدا نییە جێگاکەت نەرم و گەرم بێت ئەوەی کە ئیدی بەبانی خۆتا جوان و تازە بێ خانوەکەت خۆش و موواسەفات بێت دڵەک خۆشی لە دڵایە بەس ئیمامی سۆفیانی ثەوری ڕەحمەتی خواری بە سەری ناوە سەر خۆڵەکە و ڕاکشا ئیسراحەتێ بکات چونکە ماندووە لە عەرەفەوە هاتووە وتیان ئیمامی سۆفیانی ثەوری ڕەحمەتی خوا لێ بێت تۆ ئیمامی دنیای بەڵام سەرینەکەت خۆڵە فەرمی واللهی سوێن بەخوا ئەم سەرینە خۆڵەی من زۆر گەورەتر و بەڕێزتر و بەنرخترە لە سەرینەکەی ئەبوو جەعفەری مەنسوور خەلیفەی موسڵمانان لە بەغا ئەمە چییە؟ لە چیوە دروستە بێ؟ واللهی سەرینەکەی من بەنرخترە لە سەرینی خەلیفەی موسڵمانانی سەرزەوی واللهی ئەگەر تۆش ئیمانی ڕاستەقینەت هەبی و خوا لە دڵتا بێ بەڕاستی واللهی ئەگەر لەبان بەڕەیەکی دڕاو بخەوی لەبان حەسیرێکی دڕاو بخەوی واللهی لە دەوڵەمەنەکان ژیانت خۆشترە خۆ دەوڵەمەنی ئەگەر سەد غورفەی هەبێ لە خانوەکەیا هەر لە یەک غورفە ئەخەوێ سەد سیارە هەبێ لە یەک سیارە دەڕوات تەواو بۆ ئەمڕۆ خەڵکی خراپ بووە بۆچی دڵمان ڕەق بووە بۆچی خەفەت بارین چونکە خوامان لەبیر چووە با ئاگامان لە خۆمان بێ بە خۆماندا بچینەوە خوایە گیان خۆشەویستی خۆت بخەیت ناو دڵەکانمانەوە خوایە گیان ئەو دڵە خەم و ئەو دڵانەمان کە پڕ بووە لە خەم و خەفەت خوایە گیان بۆمانی پڕکەی لە خۆشی و شادی یا رب العالمین الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه دەبینیت بەهۆی ئەو کە پشتمان لە خوا کردووە دڵمان ناخۆشە هەر ڕۆژی کۆمەڵی هەواڵی ناخۆشمان بۆ دێ ڕۆژێک دەڵێن غاز نەما ڕۆژێ دەڵێن نەوت نەما گران بوو ڕۆژێ دەڵێن ئەشیا لە بازار گران بوو ڕۆژێ دەڵێن وڵات فلان وڵات هەڕەشەمان لێ دەکا ڕۆژێ دەڵێن فلان شت ڕوویدا ئەمە هەمووی عقوبەی خوایە بەسەر ئێمە هەمووی سزای خوایە بەسەر ئێمە بەڵام ئێمە بە خۆماندا ناچینەوە خۆشەویستی خوا صلی الله عليه وسلم لە حەدیثێکی صحیحدا کە لە صحیحە هاتووە بە ژمارە 106 دەفەرمێ لم تظهر الفاحشة في قوم قط حتى يعلنوا بها إلا فشى فيهم الطاعون والأوجاع التي لم تكن مضت في أسلافهم الذين مضوا هەر قومێک هەر گەلێک فاحیشە، بەدڕەوشتی لەناویاندا بڵاو ببێتەوە و حەتا ئیعلانی بکەن، ئاشکرای کەن. ئەمڕۆ وای لێهاتووە، وای لێ نەهاتووە، هێشتا وردە وردە ماوێتی. ڕۆژێکە بێ ئەڵێن خەڵک 2019 و 20 ملتەزیم بوو، ڕوو لە خوا بوو، جارێ ماوێتی وردە وردە. کەی دە ساڵ لەوە پێش وەک ئێستا وابوو. هەر قەومێک فاحیشە و بەدڕەوشتی تیا بڵاو ببێتەوە و ئیعلانیشی بکەن ئاشکرا خوای گەورە کۆمەڵێک نەخۆشیان توش ئەکات کە ئەو نەخۆشیانە پێشتر قەت نەبوو ماوەیەک خەڵ سەرقاڵ بوو عقوبەی خوا بوو ڤایرۆ نەخۆشی ئینفلۆنزای بەراز پەیا بووە وای لێ هاتبوو خەڵک نەوێرا مریشک خوا ئەو مریشکە جوانە لە بازاڕەوە کەس نەوێرا بیکڕێ بۆ هەموو عقوبەی خوایە نەکی کاکە مریش خۆی تووشی نەخۆشی بەراز دەبیت ئینفلۆنزای بەراز هەڵامەتی بەراز ڕۆژێ تر ئەمڕۆیە بە ناوی نەخۆشی کۆرۆناوە خەڵکی سەرقاڵ بووە ئەم نەخۆشیانە پێشتر نەبیسراوە ڕۆژێ تر نەخۆشیێ ترە بیسی کە هەر نەبیسراوە چونکە هەر قەومێک هەر گەلێک فاحیشە تیایە بڵاو بووەوە وەڵا خوای گەورە توشی کۆمەڵە نەخۆشیەکیان دەکا ئیتر موسڵمان بن یا غەیری موسڵمان ئەو نەخۆشیانە پێشتر نەبیسراوە چارەسەر چییە؟ چارەسەر ئەو نییە من دەمامیکە بکەم بەس تەناو چارەسەر نییە چارەسەر ئەوی بگەڕێنەوە بۆ لای خوا بگەڕێنەوە بۆ لای خوا ئەگەر خوا بە نەخۆشیێکیش بمان مرێنە بە سەربەرزی دەمری دەبێتە کەفارەتی گوناهەکانمان بەڵام ئەگەر بە خراپە بوو منافقی بمرین بەخوا نابێتە کەفارەتی گوناهەکانمان بۆیە حەل ئەوەیە بگەڕێنەوە بۆ لای خوا ئەمڕۆ خراپەکاری زۆر بووە ژن دڵی بە پیاو خۆش نییە لەگەڵ خەڵکی ترا علاقەی هەیە پیاو دڵی بە ژنی خۆی خۆش نییە لەگەڵ خەڵکی ترا پەیوەندی هەیە تخوا ئەو خەڵکی ئەمڕۆ لە جومعەکان نوێژ دەکەن تخوا ئەو پیاوانە چەندێکیان لەگەڵ ژنی خەڵکە علاقەیان هەیە پەیوەندیان هەیە تخوا ئافرەتان بە هەمان شێوە شەرم ناکەن دەخوا ئەتەوێ بۆ دڵخۆش بی؟ پیاوی خۆت و ژنی خۆت ببغزێنی لەگەڵ کەسێ ترا پەیوەندیت هەبێ ماڵی کەسێ تر کاول کەی وێرانی کەی با بگەڕێنەوە بۆ لای خوا. حەلمان تەنها ئەوەیە بگەڕێینە بۆ لای خوا ئەگینا خوا ژیانمان ناخۆشتریشەکە بەخوا هەر کەسێک پشت لە خوا بکە خوا وعدی داوە ژیانی تەنگ و چەڵەمە بکات پڕیکا لە خەم و خەفەت و کێشە بۆیە خۆشەویستان مناڵەکانیشمان بێ کێشە نییە بەخوا مناڵەکانیشمان خەفەتبارن مناڵمان هەرێستا حەزی لە پارە و سیارێ حەزی لە خانووە ئەمە کارەساتە چونکە خۆمان خراپین بۆیە مناڵەکانیش چاو لە ئێمە ئەکەن ئەو نەخۆشیانە کە پەیدا دەبێ بە ئیزنی خوا خۆمانی لێ بپارێزین بە پێش هەموو شتێک بۆی خوا بناسین خوا بەڵای زۆرە دەردی زۆرە دەینێرێ بۆ هەموو کەسێک خۆشەویستان خوای گەورە دەفەرمێ ولا تكونوا كالذين نسوا الله فأنساهم أنفسهم ئەی مسلمانان وەکو کەسانە مەبن کە خوایان لەبیر چووە خوای گەورەش وەکو عقوبەیەک وایانی لێ کردو خۆیانی لەبیر بردۆتەوە نەفسی خۆیانی لەبیر بردۆتەوە یعنی وامان لێ هاتوو خۆمان لەبیر چۆتەوە نەفسی خۆمان لەبیر چۆتەوە نازانین خوا بۆچی ئێمەی دروست کردووە بۆ عیبادەت نەک بۆ گوناه و تاوان بۆ فلیم و گۆرانی ئێمەی دروست نەکردووە بۆ هەڵپەڕکێ و شایی ئێمەی دروست نەکردووە خوای گەورە فأنساهم أنفسهم ئەوەی خوا لەبیر بکە خوای گەورە وای لێکە ئەو ئینسانە نەفسی خۆشی لەبیر بچێتەوە نەزانێت لەم دنیا بۆچی ئەژی عانێکە زانێ کاتێکە زانێ ئەمرێ و کۆتایی بە ژیانی دێ پەرۆدگارت کێ وەڵا نازان پەرۆدگاری چی ناو قەبر ئیسلام دینی تۆ بۆ نازانم دینی چی نازانێ بۆچی هاتۆتە سەر زەوی فأنساهم أنفسهم ئەوە عقوبەی خوایە تخوا چەندێکمان خۆمان لەبیر چۆتەوە نفسی خۆمان لەبیر چۆتەوە ئاگامان لە خۆمان نییە ئەڵی سەرخۆشین بەڵام سەرخۆشیش نین سوێن بەخوا ئەوەندە مەشغوڵ و سەرقاڵین سوێن بەخوا مەگەر خوای گەورە خۆی بزانێت هیچمان لەبیر نەما ئەڕۆینە ئەو بازاڕە نازانین بۆچی ڕۆشتینەوە وەڵی تخوا چەندێک لە ئێمە هەڵەسینە سەر پێ بۆ ئیشێک نازانین بۆچی هەڵساوین و باشە بۆچی هەڵسام نازانم لەبیرم نەماوە ئەمە هەمووی عقوبەی خوای وانازانین وانەزانین ئەمە بەروبوومی تەقوایە ئەم بەروبوومی گوناه و تاوانە بەروبوومی خراپی ئێمەیە ئەوەمان خوامان لەبیر چووە ئەمڕۆ چەندێکتان سەد جارتان ئەستەغفیر الله دەی چەندێکتان وتانە سەد جارتانە سبحان الله الحمد لله کوا خوامان لەبیر چووە خوایش وای لێکردنی نەفسی خۆشمان لەبیر بەرێتەوە گەڕانەوە بەلای خوا باشترین حەلە بۆ ئێمە بۆی لە نەخۆشی بە دوور بین لە هەموو نەخۆشیەک پشت بەخوا بەسە خوای گەورە یارمەتی دەرتە بێ ئەها چەندێ لە نەخۆشیەکە ترسین بمان کوژێ بەخوا نەخۆشیش نەمان کوژێ هەر دەمرین بۆ کوێ دەڕۆی هیچ مەجالێکی تیا نییە حەزەکەی سە ساڵی تر بژی ئەوەندەی ئەو نەخۆشی ئەترسین ئەوەندە لە خوا بترساینایە وەڵڵاهی زە کوڕێ تر بووین پیاوێ تر بووین بەخوا نەفەرێ تر بووین ئیماندارێت ڕاستەقینە بووین بەڵام بەخوا ئەوەندە ناترسین بزانە چی شتێک ئەو نەخۆشی تووشەکە نزیکی ناکەوێ بەڵام بزانێت چی شتێک بۆ جەهنمی دەبا خۆی لێ ناپارێزێ ئەوە کێشەکەی ئەمڕۆ نەفسی خۆمان لەبیر چووە خۆمان لەبیر چووە ئەیزان لە قیامەت خوای گەورە چیمان پێ دەفەرمێ وقيل اليوم ننساكم كما نسيتم لقاء يومكم هذا ئەمڕۆ ئێوە لەبیر ئەکرێن بەهۆی ئەوە کە ئێوە ئەم ڕۆژەتان لەبیر کرد خوا لەبیرمان دەکا واتە وازمان لێ دەهێنێت بۆی لە عەزابی خوادا بمێنینەوە چونکە ئێمە خوامان لەبیر کرد وەڵی کاتێ باسی ئەم شتانە دەکەم سوێن بەخوا هەست بە شەرمەزاری دەکەم چونکە وەڵی ئێمە کۆمەڵگایەکی خراپین وەڵی ئێستا باوەڕ ناکەم 5% دڵمان خۆش بێ چونکە خوامان لەبیر چووە خواناسان حەزیان لە شەو بوو بۆی شەو نوێژ و عیبادەتی تیا بکەن دەیان فەرموو کاتێک کە شەو دێ دڵخۆشین چونکە لەگەڵ خوادا تەنها دەبینەوە کاتێکیش کە ڕۆژ دێ دڵتەنگ ئەبین چونکە چی ناو خەڵکەوە تووشی گوناه و تاوان دەبین بەڵام ئێمە بە پێچەوانەوە شەومان پێ خۆشە لەبەر فلیم لەبەر گۆرانی لەبەر کۆمەڵە شتی ناشەرعی بۆیە سەرێکی ژیانمان پڕە لە ناخۆشی و دەردەسەری ئەگەر پێمان خۆشە ژیانمان خۆش بێ پێویستە بگەڕێنەوە لای خوای گەورە ئاخر شتێک کە باسی دەکەین خۆشەویستان خوای گەورە وەعدی داوە دەفەرمێ ومن یعش عن ذکر الرحمن نقیض له شیطانا فهو له قرین هەر کەسێک پشت لە ذکری من بکا و یادی من بکا هەر کەسێک من لەبیر بکا خوای گەورە وەعدی داوە هەڕەشەی کردووە کێ یەکەم بە هاوڕێ ئەو ئینسانە شەیطان شەیطانێک فهو له قرین ئەبێتە هاوڕێی برادری ئەمڕۆ برادەرمان کێ ئێمە شەیطانە بۆیە حاڵمانەوە نەجوانە هاوڕێ هاوڕێ گیانی بە گیانەکەمان شەیتانە زۆر بەمان ئەو وعدی خوایە پشتم تێ بکەی شەیتانەکەم بە هاوڕێت ئەگەر ڕووکەیتە خوا مەلایکە هاوڕێتە بێ ئەو کاتە تۆ بەختەوەر دەبیت شەیتان ئەگەر هاوڕێی ئێمە بێ سوێن بەخوا ناڵی یەک دەقە لەم ژیانە ئیسراحەت کەین و قیامەتیشمان دەدۆڕێنێ هەم لە دنیا بەدبەختمانەکە هەم لە قیامەتیش. با بە خۆماندا بچینەوە خوامان لەبیر چووە با خوامان لەبیر نەچێت لە مەولا چونکە خوای گەورە ڕۆژی قیامەتا ئێمەش لەبیر دەکات ئێمە واز لێ دەهێنێت چونکە ئەوە عقوبەی خوایە سزای خوایە الجزاء من جنس العمل خوات لەبیر کردووە خواش تۆ لەبیرەکە خوات لەبیر کردووە خوا وات لێکە خۆشت لەبیر بچێتەوە نەزانیت لەم دنیای بۆچی ئەژیت مەبەستت چییە و هەدەفت چییە لە دنیادا هەدەفت چییە لە عیبادەت هاتی بۆ مزگەوت بۆ ئەو مەیە بۆ مزگەوت ئەگەر نەیەم حەیامە چێ نا بۆ بێ خوا لێت ڕازی بێ هیوادارم انشاءاللە لە کۆتاییدا دەڵێم ئەگەر پێمان خۆشە دڵمان خۆش بێ دڵ خۆش بین دڵ ئارام بین بەخوا بە زیکری خوا بە یادی خوا بە نزیک بوونەوە لە دینی خوا بە عیبادەت و خواپەرستی دڵمان خۆش دەبێ بەخوا خاونی جوان سیارەی جوان پیاوی جوان و ژنی جوان و ئەمانە دڵخۆشمان ناکات کاتیە بەڵام ئەو کەسێک کە ڕوو لە خوا بێ دڵخۆشە اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات.